یاریزانێکی تەمەن 52 ساڵی شاری ڕانیە بەشداری لە پاڵەوانێتی هێزی لێژوانی کیشۆری ئاسیا دەکات. ئەو یاریزانە دوای 35 ساڵ لە وەرزشکردن و بەشداری لە چەندین پاڵەوانێتیدا. 2000 لە لایەن نیشتی ناوەندی هێزی لەشی عێراق دەسنیشان کرا. تاوەکو وەکو کوردێک بەشداری بکات لە پاڵەوانێتی کیشۆری ئاسیا و واش بڕیارە لە سەرەتای مانگی ئەیلولدا سەباح ساڵح لە وڵاتی فلیپینەوە کێبڕکەی نازناوی پاڵەوانی ئاسیا بکات. دیارە و پاڵەوانێتی کە بەندە لە سینوی 2017 بەشداری تێدەکات لە وڵاتی فلیپینە بۆ هەموو کیشۆری ئاسیایە وڵاتانی ئاسیا کە بەشدارن دەوێ. من لە کێشی 83 کیلۆگرام بەشداری ئەکەم لە تەمەنی 52 ساڵی. دیارە لە ماستەر 2 مەبەستمان لەو تەمەنانەیە کە لە 50 ساڵی بۆ 60 ساڵیە. ماستەر 1 لە 30 بۆ 50ە، ماستەر 3 لە 60 بۆ 70ە. من لە تۆکە بەشداری دەکەم لە تەمەنی 52 ساڵی. دیارم پاڵەوانێتی بەهێزە لەسەر ئاسی وڵاتانی ئاسیایە و پاڵەوانێتی کە ئەمە چەندین جارە یەکێتی نێودەوڵەتی هێزی لەش ئەنجامی دەدات. دیارە پاڵەوانێتەکەش هێزی لەشە لەشدوانی و بەرزکردنەوەی قورسایی نیە، بۆ تەنها بۆ 5 پرسە. سەباح ساڵح بەم بەشداریکردنەی دەیەوێت ئەو خەونەی لە ڕابردوو ڕژیمی بەعس ڕێگری بوو لە بەردەم بەدیهاتنیدا لە ئێستادا پێی بگات. ئەو لەلایەن ڕژیمی بەعسەوە سەرجەمی ئەندامانی خێزانەکەی شەهید کران و ئەمە شۆکاری سەرەکی بوو لە ساڵی 1987 کاتێک سەباح ساڵح وەک پاڵەوانی عێراق هەڵبژێدرا نەتوانێت بەشداری هیچ یەکێ لە پاڵەوانێتیەکاندا بکات. خۆم لە ساڵی 82 دەسم بە یاری لەشدوانی کردووە، بەڵام بەهۆی بار و زروفی سیاسی ئەو کات کە من لە ساڵی 87 هەڵبژێدرا بووم بۆ پاڵەوانێتی عێراق کە پلە یەکەم بە دزینە لە شێری 665 کیلۆگرام. بەڵام لەو کاتەدا ڕژێمی بەعس کە من لەخۆ ئامادەکردم لە هەمان کاتدا سەربازش بووم، برایەکمیان ڕەمی کرد. بەڕاستی من لە پاڵەوانێتیەکان نەمتوانی بەشداری کەم. دوای لە هەمان کاتشا بۆ ڕۆژی دواتر باوکم پێنج برایشمیان بەدیر گرت و تا ئێشتا بێسەر شوێنە من ڕژێمی بەعس نەیهێشت یاری کەم، یعنی ئاواتەکەم بێتە دی. سەباح ساڵح ڕۆژانە 4 ساعت مەشقۆ ڕاهێنان دەکات. ئێستا هەموو خەونی و یاریزانی شاری ڕانیەوەی لە سەرەتای مانگی ئەیلولی ئەمساڵ لە پاڵەوانێتی ئاسیادا بێتە خاوەنی نازناوی یەکەم و بەمەشوە کوردێک دەیەوێت بگات بە بەرزترین ئاس لەسەر ئاسی کیشوەری ئاسیا و خەونی لە مێژینەشی بکاتە واقع و ئەوەشی ڕژیمی بەعس دەڕابردوو ڕێگری بوو. ئێستا سەباح ساڵح دەیەوێت بیکاتە مەدالیای شانازی و بیکات بە گردنی شەهیدانی کوردستاندا. هونەر ڕەسوڵ، گەلی کوردستان، ڕانیە.